ماڵە بژی. بژی هەڵمەت مەتێک، بژی زانۆ. حاضر. هاي جماعة رابقرن بزانن هم شيما، جماعة رابقرن بزانن هم شيما، همن حما بندوما من داري هوليريما، هاو كسي مردو بياوا دوستو براو هاوريما، نام رقم سلاحة نام رقم بيما، من نبياوي ناديما نام لاي مزقفتيما، نمن دارم سقفم نمن داري دشتيما، نسر خوشي سرزادم نام لاو نفقيما، قعدي هلو هاشقيا اوتانا جيليما، بێبەڵا بێ هەڵۆ لەو بەندەی زێبەزێمە، هەڵەو دەقەی بەدواوە وەچی هەر وەچی براین ئێمە، چێ کەیفی بە من هایە دەزانی لەگەڵ کێمە، منەتی خۆی و بابی ئا ئەو قۆندەرەی پێمە، منەتی خۆی و بابی ئا ئەو قۆندەرەی پێمە. دەی ئەی سەرەزا بە ناوی خوا سڵاویەکەم لێتان کرد، باز بە سەراتێ ئەەکەم لە زیندان دروستم کرد، بەیانێکی سەعادە دایکم بانگمی کرد، خەوت بووم لە بنجێ بووم خەوت بووم جێم خۆشە کرد، دایکم وتی ئەرکان زۆر بەرز هاواری کرد، ڕاپەری مەڵسام لە خەو هەستام بە خەبەرمی کرد، وتم چییە چی بووە بۆچی وا خۆت خەڵق کرد، وتی پۆلیس هاتووە هاتوون داوای تۆیان کرد، هەڵسام و چوومە دەرێ سەیرێکی ناو عەوشەم کرد، بانگیان لێکردم وەرە گەورەکەیان بانگیان کرد، بانگیان لێکردم وەرە گەورەکەیان بانگی کرد، پێیوتم کەسێک هاتووە سکاڵای لێ تۆمار کرد، وەرحاصڵاتن برمیان کەلەبچەیان لە دەستم کرد، وەرحاصڵاتن برمیان کەلەبچەیان لە دەستم کرد، برمیانە بنکەی پۆلیس لێکۆڵینەوەیان کرد، چەند دەقەیەکی پێشوو پرسیاری زۆریان لێم کرد، لە دوای نیو کاتژمێرە بانگی چەند پۆلیسیان کرد، چوار سەرێکیان هاتبوو ڕاویان نەمدمیم یەک کرد، برمیانە سجنی کۆیا ئەلەوێ زیندانیان کرد، برمیانە سجنی کۆیا ئەلەوێ زیندانیان کرد، گەشتینە سەر شانەکە لەوێن دەرتەفتیشمیان کرد، دەرگایان لێکردمەوە سڵاویەکەم لێیان کرد، لە سووچێکی قاعەکە دانیشتم خۆم بێدەنگ کرد، چەند کەسێک هاتنە لام سڵاویەکیان لە من کرد، بەخێر هاتنیان لێم کرد، چەند پرسیارێکیان لێم کرد، پێیان وتم کێشە چییە منیش بۆیانم باس کرد، وتم بە بۆنەی برادەر سەردانی ئائێرەم کرد، وتم بە بۆنەی برادەرە سەردانی ئێرەما کرد، زاریەکەش باسم کردووە کە ئەو کەسە چی لێم کرد، برادەرێکم هەبوو وەک برا حیساب مەکرد، شەو ڕۆژ لەگەڵم بوو خزمەتی دنیا مەکرد، هەرچیەکی پێویست بە بۆیم جێبەجێ ئەکرد، کەس و کار و عایلەکەی وەگی خۆم سەیر ئەکرد، هەر کێشەیەکی هەبا یەکسەر بۆیم حەل ئەکرد، هەر کەس پێی بگۆت بالەل هەردوو چاویم دەرئەکرد، لە سەروی ئەو وەفایم خیانەتی لە من کرد، من دەرهێنام ئەو کەسەی بە برا بانگم ئەکرد، من دەرهێنام ئەو کەسەی بە برا بانگم ئەکرد، کاتێ زانم وای کردووە کە ئەو غەدرەی لە من کرد، بەو کارەی کەوا کردی زۆر بە خراپی فەسلی کرد، شەوێشیان سەعات 11 تەلەفۆنم لە بۆی کرد، قسەی زۆرمان بەیەک گوت مناقەشەی زۆرمان کرد، لە کاتی تەلەفۆنە چوو بوو سەوتمی ڕیکۆرد کرد، دایە دەست بنکەی پۆلیس ئامل قەبزی بۆم دەرکرد، ئەو کەسەی پێمە وتبرا ڕەوانی زیندانی کرد، عەیب نمەک حەرام بوو خۆ نمەکی ماڵمی کرد، وەرحاصڵ لە دوای باسکردن ڕەوانی ژوور یەکیان کرد، پێنج کەس لە یەک ژوورا بوون، پێنج کەس لە یەک ژوورا بووین باس کێشەی خۆمانە کرد، دڵ یەکمان ئەدایەوە دەردە دڵیمانە کرد، یەکەم جارم بوو لە ژیان کەم منیان کۆد و بەند کرد، دەقە یەک سەعات بوو هەر سەیری سەعات مەکرد، یەک ڕۆژم لا یەک ساڵ بوو بە ساڵێ حیساب مەکرد، خەم و ئازار و خەفەت لە زیندانە ڕووی پێم کرد، ڕووسار و ڕەنگی تێکدام ڕەنگمی سیس و زەر کرد، بەم چەمەنە لاویەوە پیر و فەکەوتەمی کرد، لە سووچێکی زیندانە دانیش بووم فکرم ئەکرد، تەنها چوار دیوار هەبوو کە ڕۆژانە سەیرمە کرد، ئەوەندە بیرمە کردەوە فکر و خەیاڵ شێتمی کرد، هێندڵ تەنگ و. و بێزار بووم نەمازانی شیم ئەکرد جەماعە دانیشتبوون هەردوو مینەیان نەکرد منیش لێیم نازانی بۆ خۆم سەیریانم ئەکرد یان بۆ یانم ئەنووسی خاڵم بۆ حیساب ئەکرد یان لە قاوش سجنەکە بۆ خۆم هات و چۆم ئەکرد لەوێ چەند کەسم ناسی ڕەفیقایەتیمیان کرد هەمووماندا ئەنیشتین باسی حاڵی خۆمان کرد هەمووماندا ئەنیشتین باس حاڵی خۆمان نەکرد جاروا هەبوو بێدەنگ بووین جاروا بوو قسەمان نەکرد هەندێک کات دڵتەنگە بووین جارجا خەندەمان ئەکرد بۆ ئەوەی دڵی یەخۆشکەین هەر قسەی قۆڕمان ئەکرد کوڕێکمان لەگەڵا بوو بەدایمە قسەی ئەکرد مێشک هەمووانی برد بوو هێندە مەحتی خۆی ئەکرد خۆی دڵی خۆی لێ کردبووینە هەندی باوکە ڕۆ درۆیە کرد شەوان لە کاتی خەودا گشمانی ئیزعاجە کرد جگەرم تەرک کردبوو ئەلەوێ دەستم پێ کرد شەوان تاکو بەیانی هەر جگەرم پێ ئەکرد ڕۆژوا هەبوو هەزار جار ڕۆژوا هەبوو بێزار بووم سێ پاکەتم خلاص ئەکرد هەر ئەدوت کافتریایە ئەو ژوورە چەمی ئەکرد هەر ئەدوت کافتریایە ئەو ژوورە چەمی ئەکرد 40 کەس لە یەک زیندان بووین وەک براسە یەکمان ئەکرد ماوەیەکی بەسەر چوو ماوەیەکی تێپەڕ کرد وای لێ هات بوو بینە وای لێ هات بووینە 20 کەس ڕۆژ بە ڕۆژ کەممان ئەکرد قەڵەباڵغی نەما دڵی یەکمان تەنگ ئەکرد موبایلم لا نەبوو نەمازانی چیم ئەکرد ناچار ڕۆژێکیان هەستام بام مڕاقی بەکەم کرد داوای خەڵام ژافێک و دەفتەرێ دوو بەشیم کرد دەستم کرد بە بەنووسین خۆم پێوە مەشغوڵ ئەکرد بەسەرهاتی زیندانم لە زیندانا دروست کرد هەرچی خەمی دڵم بوو لەم دەفتەرە چاپم کرد هەر هەموویم نووسیەوە کە ڕۆژانە شیمە کرد ڕۆژێ زۆر سەیرم لەنێو زیندان بەڕێ کرد ڕۆژی زۆر سەیرم لەنێو لەناو سجنا بەڕێ کرد سوپاس بۆ خودای گەورە دوای مانگێ ئازادمیان کرد بۆ هەژار تەعجیلە بۆ هەژار تەعجیلە دەڵێی منی لەبیر کرد ئەبێ باشی بۆ بڵێم بۆ کوڕی ئادەست و برد یادی برا گەورەیە یادی برا گەورەیە هەزار سڵاوم لێی کرد یادی برا گەورەیە هەزار سڵاوم لێی کرد. ئای حەز دەکەم بەندی بڵێم لەسەر کچی مۆدێرن حەز دەکەم بەندی بڵێم لەسەر کچی مۆدێرن ئەوانەی لە لوبنانی و یاخود لە ئێمپایەرن لە ئێرانەوە ڕاهاتوون ئێستاکە لە هەولێرن هایلای و دەژین لێرە بەخۆشی ڕادەبوێرن عەیب نەبی حاشا عازری بەس لە دووی ئیشی خێرن لینگا خۆ برن دەکەن بەس بە فعلی قۆڕفێرن بۆ کوڕە مەسوولەکان دەچەند نامەی دەنێرن شەوێ هەتا سبەینێ یەکتری وەردەگێڕن کابرا دوو دەفعەی ناکە 200 پێ دەژمێرن کابرا دوو دەفعەی ناکە 200 پێ دەژمێرن ئەو کارانە گوناحن نازانم چۆن دەوێرن بێبەڵا بێ ئەرکان بێبەڵا بێ ئەرکان کەلیمەت شعر و دێرن ئەو بەندە زۆر درێژ بوو بەندەم بەندێ دەنێرن واز لەو ساڵپانە بینە برێ پارەی بنێرن. ئای سەرنجە ناخی دڵم لە شعری من تەرکیزکە لە دوژمنت سڵمەکە سڵ لە دۆستی نزیکە پژ لە دۆستی دووڕووکە ڕوو لە کەسی ئەزیزکە هەمیشە خۆپەرستن دوژمنە کەسی پیسکە ئایا ڕوو بە ڕووبراتە بەسباری نییە وەک نیسکە لەگەڵ دۆستەکانی خۆت هەر مەحاڵ و هەر بیسکە ئەگەر لێت بوون بە جەردە تۆش تەقلیدی پۆلیسکە با لە دەستت دەرنەچێ لەلای خۆتی خەپیسکە بەرامبەریان لێگرتوم مناڵی چلوسکە بەرامبەریان لێگرتوم مناڵی چلوسکە هەیە هەڕەشە ئەکا بەسە ئەم فیسکە فیسکە بەس بە چاوەی ترسێنم وای لێ ئەکەم خۆی پیسکە بەس بە چاوەی ترسێنم وای لێ ئەکەم خۆی پیسکە خۆی لێم چڕ کردووەتەوە شەو ناوێرێم ڕوامیسکە خۆی لێم چڕ کردووەتەوە شەو ناوێرێم ڕوامیسکە بۆ کاکەم ڕەوانە دەڵێی لەبیرم مەکە یادی کاک فەیسەڵا بەندە سڵاوی لێ دەکا یادی کاکە دڵزارە بەندە چاوی ماچەکە بۆ کاکە دڵدار ئەڵێم بۆ کاکە دڵدار دەڵێم ئەرکان لەبیری ناکا بۆ کاکە محەمەد بۆ کاکە محەمەد ئەرکان یادی لێ دەکا یادی مامە حاجی یادی مامە حاجی بەندە سڵاوی لێ دەکا لەگەڵ کاک مەڕوانم ئەوە سنافم دەکا لەگەڵ کاک مەڕوانم ئەوە سنافم دەکا بۆ بەزەڵ منتکە. مندکە بۆ بازدە مندکە و هەر بۆ بازدە مندکە یاری هیمداد خۆشناوە بۆ کوڕە پیاوانەکە هاوکاری مامەسێنی هاوکاری مامەسێنی بەندە شاوی ماچەکە بۆ کاکە بۆ ئومێد خەیلانی بۆ ئومێد خەیلانی ئەکام بەخێر هاتیەکە لەگەڵ حەمە هەولێری خواچەمەندریە ژیانکە لەگەڵ حەمە هەولێری خواچەمەندریە ژیانکە ئەوەش کاکە سوهەیبە ئەوە سنافم دەکا ئەوەش کاکە سوهەیبە ئەوە سنافم دەک ئەی هەڵۆ دەسووری داوە ئەڵێ ئەرکان یادیکە یادی بەرهەم شەمامی یادی بەرهەم شەمامی بەندە سڵاوی لێ دەکا هونەرمەندە بەخوای هونەرمەندێکی چاکە لە وڵاتی بەریتانیا لە وڵات بەریتانیایە بەندە یادی لێ دەکا دوعام وایە لە خودا خواچەمەندریەژیکە دوعام وایە لە خودا خواچەمەندریەژیکە لەگەڵ کاکە هەڵۆیەم ئەرکان لە بیری ناکە لەگەڵ کاکە هەڵۆیەم ئەرکان لە بیری ناکە لەگەڵ حەمە بەندۆیەم بەندی جوان دروستەکە لەگەڵ حەمە بەندۆیەم بەندی جوان دروستەکە. ئەی ڕۆکە حەمە بەندۆ دێڵێ لەگەڵ هەرکانی ئەو ڕۆکە حەمە بەندۆ دێڵێ لەگەڵ هەرکانی بەندەکەی زۆر درێژ بوو یا هیمانی ڕەبانی گەر قەزیە بەندی درێژ بێ گەر قەزیە بەندی درێژ بێ ئەو تەحالە دەزانی دەڵێی بەندەکت بڵێم هەتا حەفتی بەیانی دەڵێی بەندەکت بڵێم هەتا حەفتی بەیانی خوایە گیان بە ناوی تۆ کە گەورە و میهرەبانی خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپانی خاوەنی هەردوو ئاو و خۆر و مانگ و ئاسمانی تۆ خاوەنی ئینجیل و خاوەن کتێبی قورئانی بە تەنها و بێ شەریکی تاک و تەنها و لێزانی ڕسق دەری مرۆڤی بە هەموو شێوەکانی یەک بە یەک ڕسقت دایە ڕسق دەری هەمووانی کەس لە تۆ گەورەتر نییە خۆت ڕەحیم و ڕەحمانی مرۆڤ قەرداری تۆیە بە هەناسە و ژیانی حەقی وایە گشت مرۆڤ بە پیر و بە جەوانی سەر هەر نەگرێ لە سوزدەی دادەڕزێنی و چەوانی خێر و شەو نێژ و دووحە بخوێنتەوە قورئانی بۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر بێژیانی هەر قەرداری خوای گەورە خوایە خۆت مێهرەبانی چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەگانی هەر خۆت گەورە و بەڕوحمی بەخۆت لەسەر سەرمانی ئێستا دێمە سەرباسی دەوڵەتی کوردستانی حەز دەکەم زۆر بە جوانی باسکەم لە کێشەکانی بێجیاوازی باس دەکەم هەر هەموو حزبەکانی سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی لە کێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی من کێشەی شەخسیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی هەر ناوەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی دەنگی ناڕەزایی خۆم دەدەم بە حوکمڕانی لە بۆ وەزعی کوردستان دەکێشم پەشیمانی تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی لەولاش وڵاتی ئێران کارگەی حەزەمەکانی لەولاش وڵاتی ئێران کارگەی حەزەمەکانی زۆر شتی بەسەر چوویان بۆ وڵاتی ئێمەهانی لە خواردنی ئێکسپەیار هەتا دەرزی و دەرمانی هەر هەموومانی توش کرد بەسیل و سەرەتانی پارە نەمایەنەی بەر بەهۆی خۆشگوزەرانی هەر هەموو چاوی بڕیوە لە سەروەت و سامانی دەنا سوێن بەخوای گەورە کورد لێرە دەرچێ ژیانی کەس خەمی کوردی نییە سەرسوێندم بە قورحانی وەڕێن خەڵکی کوردستان گەورە و گچکە و جەوانی کوردستان بکەینە دوبەی بۆ هەموو دانیشتوانی با گەنجەکان کۆز نەکەن بۆ وڵاتی بیانی بەسە هەتاکو گەنجێ کورد ئەوها بێژیانی هەتاکو کەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەگنانی کەتینە زەمانەکی برا لە برای ناڕوانی کەس ئاگای لە کەس نییە لەبەر پارەی ژیرفانی کابرا لە ژیرفانی پڕبێ کابرا ژیرفانی پڕبێ جێ ناداتە ویژدانی ئەوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی ئەوڕۆ کە پارەت هەبێ لەلای خەڵکی گرانی گەر پارە و پوڵت نەبێ یەعنی کەم و هەرزانی ئەوڕۆ کە دۆستایەتی بوویتە جێنی گەرانی خراپ هاتیتە سەرم بێدین بم وەک شەیتانی شەرت بێ ئەمنیش دەڕقی دۆست و خزم و جیرانی مۆنیکایەکی دەگڕم ڕەش دەکەم جامەکانی خۆمی لێ نەشعە دەکەم خۆمی لێ نەشعە دەکەم خۆمی لێ نەشعە دەکەم دەمە سەرچی دەرمانی خۆمی لێ نەشعە دەکەم دەمە سەرچی دەرمانی. هەر لە سمێنێ زووتر نییە لەگەر مەلای بەیانی بە باش ماخیدا دەڕۆم ناچمەوە پەروێزخانی دەڕۆم بۆ شاری سەقز دەچمە ماڵە ڕەحمانی 100 کارتۆنی لێ دەدەم باریان دەکەم بەپانی بەڕێی قاچاخ دێمەوە ناچمەوە ڕێی قەپانی بە قەڵازێ و بەڕانیە و بە حاجیاوە و گرزانی بەسما قوڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی زادەکی پێ دەزانم دێتەوە کەس دەزانی دەست بە تەوزیحی دەکەم لە هەولێر و سلێمانی 15 ساڵە و ئیشەی بکەم ناهێڵم کەس بزانی دەبی سارەچکە ئەوڕۆ ببمە ساحێب گزخانی بەڵام ئەو کارەی ناکەم 100 نەحلەت لە شەیتانی زۆر جاران بەخۆم دەڵێم حەمە تۆ مسوڵمانی قەعدەی هەڵۆ هاژگەیە دەڵێم زۆر بە جوانی دەستوری پێمدایە کاکە تۆ برامانی بۆ ئاسایشی هەولێر مەخسوس بۆ کاک بارزانی مدیر ئاسایشە هەموو هەولێر دەزانی چاوی حەمە بەندۆیە چاوی حەمە بەندۆیە لە بۆ سەید حەدنانی چاوی حەمە بەندۆیە لە بۆ سەید حەدنانی بۆ سەید حەدنانی خۆشەویستی هەمووانی بەڕاستی گەلێ مەردی هەموو هەولێر دەزانی یا ڕەوی بێ بەڵا بێ بۆوان دەڵێم بە جوانی گۆڤەندی بابەشێ مەردی کوڕی مەردانی ئەوە جوانی بۆ دەڵێم لەسەر نزمێ دۆمانی پایەدار بێ ئوسامە مەردە ڕادەگرێشانی بۆ حەبۆ سوورەیە کاکە تۆ لە خۆمانی ئای حەمە بەندۆ دێڵێ بەجود لەگەڵ هەرکانی ئەرکان گلەیی مەکە کاکە تۆ لە خۆمانی بەندەکە زۆر درێژ بوو دوایە نەڵێ نەیزانی بەندەکە زۆر درێژ بوو دوایە نەڵێ نەیزانی کاکە ئەمنیش پێمە کاکە تۆ لە خۆمانی بە قورعان لە خۆمانی دەڵێی بەندەکت بڵێم هەتا حەفتی بەیانی دەڵێی بەندەکت بڵێم هەتا حەفتی بەیانی لێرەی نەبڕمەوە بۆچی بابی کەیوانی هەزار ڕەحمەت لە گۆڕی کەوتووە لە گۆڕستانی زانۆ بە جوانی لێدا زۆر جوانن پەنجەکانی مەنتک بە قوربانت بم شازی کامێرەوانی پایەدار بێ ڕەزدەر پایەدار بێ ڕەزدەر ئیدە نزمێ دۆمانی ئەوە بە جوانی دێڵێم لە بۆ ئەمین قوربانی پایەدار بێنە ناڵێ بۆی دەڵێم بە جوانی ئەمین نیگات دەکەم کاکە بەبێ یەکانی. ئەی لە لای کێڵی ڕێژم لای کێڵی ڕێژم خوایا زارەکانم لە لای کێڵی ڕێژم خوایا زارەکانم هیچ غەمخۆریەکم نییە کەس بە کەس خۆم نازانم کەس نییە جۆم بۆ بگرێت تێبگە لە خەمەکانم چارەی لای کەس ناکرێ دەرد و نەخۆشیەکانم لە لای کێ برینی دڵ لە لایەک هاوڕێکانم لە لایەک کەس و کار و دۆست و ڕەفیقەکانم ئەوەی لێم نزیک بۆوە بڕی هەردوو دەستانم لە پشتەوە خەنجەریدا لە ڕوح و لە گیانم مەستاوچی و مەسڵەحەت بوو بۆ ناوبان و گیرفانم هەموو کات لەگەڵم بوون لە گەعدە و حەفلەکانم ئای بەڵام کە وازم هێنا وتم ئیتر ناتوانم ساڵی ڕێک بەندم نەوت شایەدن جۆگرانم بە بۆنەی هەندێ کێشە دامخست ڕەقەمەکانم هەر هەموویانم سوتان پەیج و ئەکاونتەکانم وازهێنانم لە هونەر بووە دەرسێکی ژیانم وازم هێنا لە یەکسەر وازهێنانم لە هونەر بووە دەرسێکی ژیانم کە وازم هێنا یەکسەر نەمان برادەرەکانم هەموو پشتیان لێکردم بە بۆنەی وازهێنانم بە تەنیا خۆم مامەوە لەگەڵ یادگاریەکانم زانیم کە مەسڵەحەتن کەسە نزیکەکەکانم زانیم کە مەسڵەحەتن زانیم کە مەسڵەحەتن کەسە نزیکەکەکانم لە دوای ساڵێ وازهێنان هاتمەوە بۆ مەیدانم چیرۆکی برادەرم نووسی لە شعرەکانم هەرچی لەو ساڵە ڕوویدا وتم لە بەندەکانم بەڵام ئێستا وەک جاران هەز ناکەم کە بتوانم هەز دەکەم ئیتر پیر بووم نەما سەوتی جارانم بەڵام هەرگیز کۆڵ نادەم لە خەفەت نەیارانم بەهاتنەوەم بۆ هونەر کوێریەکەم دوشمنانم خزمەتی هونەرە ئەکەم تا ئەو کاتەی بتوانم خزمەتی هونەرە ئەکەم تا ئەو کاتەی بتوانم لە چاو یاری بێوەفا ئێستا کە بێویژدانم زانیار بە گرژی لێیدا وای دەڵێم تا دەتوانم دەستوری کاکە هەڵۆیە برای بەدڵ و بەگیانم بۆ کاکە هەڵۆ دەڵێم وای دەڵێم تا دەتوانم ئەبێ باشی بۆ بڵێم بچووکی کاک فەرمانم ئەبێ باشی بۆ بڵێم بچووکی کاک فەرمانم بۆ ئارام ڕۆژ بەیانی برای بەدڵ و بەژیانم لەگەڵ حەمە بەندۆیەم بەندۆ منیش ئەرکانم هەموو کاتێ بۆ دڵیم بە برا گەورە دەزانم بە کەفی خۆت بیڵێ بەدینم بە ئیمانم بەدینم بە ئیمانم. ئەی دەردە لە ماڵم جوانێ شاجوانەکەی لەزانێ دەردە لە ماڵم جوانێ شاجوانەکەی لەزانێ هی من بینای گۆڕمەوە نیوەی کۆنە لە خانێ ئەگەر دەڵێی بەوەفام فەرموو وەفاکەدانێ بۆ ئەمین قوربانی هاوتە مەردی مەیدانێ ئەمن گەلێک دڵخۆشم ئازاد بووە لە زیندانێ ئای ئەمن گەلێک دڵخۆشم ئازاد بووە لە زیندانێ کاکە ئەوە مژگێنی ئەدی مژگێنیت کوانێ ئای ئەوە مژگێنی منە تۆش مژگێنی دانێ عەمە بەندۆ بۆ دڵێ بە برایانە دەڕوانێ ئای عەمە بەندۆ دێڵێ بە برایانە دەڕوانێ دەرونی شێخ محمد ئاغامە ئەوەتانێ دەرونی شێخ محمد ئاغامە ئەوەتانێ قوربانت بم هەرکانجان بەسی ززوەی قورحانێ فقط ئێمە براینە بەسی ززوەی قورحانێ هیچ کەس نییە وەک ئەرکانە ئەو شۆکە بەندان دانێ ژێرکان. ئای گەنجی و سەرمایەم ڕۆی هەمووی ئاوا بابردی گەنجی و سەرمایەم ڕۆی هەمووی ئاوا بابردی ئەی برادەری نامەرد ئەخرشیم بۆ نەکردی ئەوەی کە من بۆ تۆم کرد باوکی خۆت بۆی نەکردی برادەر حەرامزادەی ئیتر لای منیش نامەردی برادەر حەرامزادەی ئیتر لای منیش مردی حەیفە بەڵۆ بڵێم برا حەیفە بە تۆ بڵێم برا کێ فێر خیانەتی کردی ئەو کەسە لە تۆ سوکرا کە فێر ئەم کارەی کردی بۆ ناو ئاگر لە دوات بووم نەمزانی وا نامەردی مناڵیەکی ساوا بووی لە ژین خۆم گەورەم کردی لە ئاسمدا لاوازی بۆ من هەر وەکو پردی هەر حیسابت بۆ ناکەم ئەخر بۆ من کەی دەردی ناوت بەخۆتەوەیە لەم دنیاش هەر نامەردی نامەوێ باست بکەم چونکە نمەکم کردی خۆم بە پیاو ئەزانم هەر ژیاوم بە مەردی لە گەعدەی کاک هەڵۆیام ئەوە گەعدەم بۆی کردی بۆیە زۆرم خۆشەوێی ئەزانم گەلەک مەردی بۆ ئوسامە و ئەحمەدە نەڵێی لەبیرم کردی بۆ کاک ئوسامایە بۆ کاک ئوسامایە نەڵێی لەبیرم کردی دەزانم کاکە ئەحمەد کوڕێکی گەلێ مەردی لەلای کاکە ئوسامام نەڵێی لەبیرم کردی بۆ مەڕۆ زەید بەگی دەزانم مەرد و ڕەنگی یادی کاکە ئەیادە ئەوە یادم کردی ئەوە.